بەشی چوارۆم. لە بەشەکانی تردا مام هەژار گەیشتە سابڵاغ و زۆر باسی سابڵاغی کرد و ئێستا دڵێ خۆم چۆنم. من بێ تۆ کە دەپرسی چۆنم، لە تەشەندایە برینی کۆنم. دوور لە باڵات لە ژیانم زیزم، سیس و بابردە گەڵای پاییزم. چاوەکانم کە لە چاوگەت دوورن، وەک سەری کوڵمی کچانت سوورن. ڕەنگی خاڵ و کەزیان جەرگی ڕەشم، وەک کەمەریان شل و باریکە لەشم. ڕەنگ و ڕووم زەردە نەوەک گەردنی زەرد، زەردی بێ گەردییە ئەم ئەو هی دەرد. لەش بە بار تۆزێ گیانمی پێوە، لە لکە و وەک لکە باری لێوە. نە شەوم شەو نە ڕۆژم ڕۆژە، داغ لە دڵ بوومە گرێی بەر کۆژە. هێندە نێزیک و هەلەک ناتبینم، لە وزەم دەرچوو نەگێڕی شینم. دڵە پیشەی کوڵە ناڵینە بەشم، سەری هەڵگرتووە فرمێسکی گەشم. کاتێ وا نەبوو لە دڵما لاچی، تا ژیان ماوە لە بیرم ناچی. سوێند بە خۆت بشمە ژێر گڵکۆوە، گیان پەپوولێکە بە دەوری تۆوە. نمەکت بمگرێ گەر لێت لادەم، لەو جیهانیش بە بەهەشتت نادەم. بۆ سولەیمانی کە ناڵی ناڵی، وەک من نەیدیوە وەک ئەمن نەیدیوە تامی تاڵی. نە سولەیمانی وەکوو تۆ جوانە، نە دڵی ناڵی چزا بەو ژانە. خاک و خۆڵ بوو بۆ گڕوی گریانی، من چ خاکی بەسەرم دڕدانی. لێرەدا کەمێک دەرد و غەمی خۆی باس دەکا کە لە باری لەتافەتەوە پڕ لە لەتافەت، بەڵام چەند شتایەکی مێژووی تێدا نییە، ئیخەمە سەر ئەسۆی خۆتان کە من لەو دوورکەوتنەوەی تۆ و ئاوارەبوون و موبارزە ئەوانە وەڕەزم، بێزارم، خەریکم ئەسەن ناومێد دەبم لە ژیان، وەزم ئاوایە، ئێستاش هەر بە یادی تۆ. جا دەڵێ ئەی تۆ چۆن ماوی لەگەڵ سابڵێغیت تۆ؟ چۆنی تۆ؟ چۆنە دەر و کۆڵانت؟ دیمەنی و بەرزم و بەرز و خڕ و خۆڵانت؟ هەموو لا کۆنە گراوی خۆمن، مەمی بێچارم و زینن بۆ من، سروەکەی قۆرغی شنەی بێگەردە، وەک هەناسەی منە بۆ تۆ سەردە، گەڕەکی شوان دڵی هەروا گەرمە، چاوڕەقی هەر هەیە یا چاو نەرمە، ئاوی گەرماوی شوجاع هەر شۆرە، شەوی جێژنان هەیە سەر لەنگۆرە. ئا لێرەدا ئێستێ دەوەستم و بیرەوەرییەک دەگێڕمەوە. لە خدمەت مامۆستا غەفوری دەباغیدا بووین، 1000 جار یادی بەخێر. مام هەژارێکی بێ چاو بوو. سەواددارێک لەو نابینایە سەواددارتر من نەمدیوە مەگەر مام هەژار. دەیە زۆر بووین بەیەکەوە شاربان دەخوێندەوە، لێی پرسینەوە کوتی ئەوە یانی چی؟ ئاوی گەرماوی شوجاع هەر شۆرە، شەوی جەژنان هەیە سەر لەنگۆرە، هیچمان نەمانزانی. کوتی ئای بۆتان مەمرم، ئێوە دەبنە شاعیری دواڕۆژ. ئەوە گەرماوی شوجاع حەمامێکە لە سابڵاغ، ئێستا شوێنەکەی ماوە، وابزانم جارێک چوومە بەر بێردەنووسەکەی مابوو لای ماڵی میرزا ڕەحمانی چاوە خانمە خانم ئاوا ڕووبەڕووی ئیدارە بێهدارەکەی قەدیمە ئاوێ لە کوچەیەکی تەنگدایە، جا ئاوەکەی سوێر بوو، یانی ئاوی ئەوێ سوێر بوو، لە ئاوی سوێریشدا سابوون کەف ناکا، گلەیی لە ئاوەکەی بوو. ئەمما یەک شتی هەیە دەڵێ هەر وەک جاران وایە، ئەی چی؟ دووەکەی سوێرەکەی هیچ. شەوی جەژنان هەیە سەر لەنگۆرە، سەر لەنگۆرە یانی سەر لە ئێوارە ڕا. ئەو عەینەی ئەگەر جەژن دەبوو، جەژنی قوربان و جەژنی ڕەمەزانەوانە، ئیدی لە ئێوارەوە تا بەیانی بۆ ئەوەی خەڵک زۆرتر بتوان حەمام بکەن، هەتا لە بەیانیەوە تا ئێوارە حەمام دەبوو، سەر لەنگۆرە یانی سەر لە ئێوارە ڕا هەتا ڕۆژ. دیاری شایانە کە بدرێ پێشکێش، توور و کاهو و کەلەمی شا دەروێش، ڕەزگەیی یادی لە ئاوارە دەکا، مەولەوی دەری دڵان چارە دەکا، نوێژگەیەکیش هەیە لەو دەوروبەرە، باغ و بێستانە مەلای سەرکەسەرە، ماڵەکەی یاری جوانی خێر بێ، هەر کەسێ ئەمنی لە تۆ کرد کوێر بێ، لەو مزگەوتە دەرسی خوێنەوە فەقێ بووە. سێبەری یاو لەسەرم بوو ئەودەم، سێبەری باب لەسەرم بوو ئەودەم، باغی شادی لەبەرم بوو ئەودەم، دوور خرام و لە کەس و خوشک و برام، گێژی تاریکی شەو و دوور چرام. خاڵە سوورە چ دەکا؟ هەر چاکە یا خۆدا کەوتووە؟ ڕێکی خاکە. خاڵە سوورە شەخسێکە لەوێ چاک بووە، خۆی ماوە یا ئێستا لەگەڵ خۆڵ نقوم بووە. خانەقای نەهری بە خوێن ڕەنگاوە، ڕێی شەهیدان بووە، بەڵگەی ماوە. بەداخەوە ئیحساساتم بۆ شەرەنی مام بەشدار وایە، هەرچی دەکەم دەرقەتی خۆم نایە، فرمێسکم نایەڵێ بیبینم. گوێم لە شێخ قادرە بەنگەوازی، بۆ گەلی کوردە باغ شانازی. ئەی ئەی ئەوە بە دەرقەتی خۆم نایەم. بەر بە بەر بەر بە سێدارە دڵت ڕانەچەنێ بۆ وەتەن بمرە ژیانت ئەدەنێ چۆنە مزگەوتیە باساغامان تا تو بەر ژەبر توی هەروامان وەکو ئەو سایە فەقێ دەخوێنن وەکو من دەقنە لە ماڵان دێنن فەقێ بوو لەوێ دەقنەش ئەو بوو دەچن لە ماڵان شتیان کۆ دەکردەوە فەقیرانە خۆ فەقێ بە نان ڕەقی ماڵان بەڕێ دەچوو بۆ ڕاتبیان بدەنێ و بەو حاڵەش ئەوانیان لێ پەیدا بوو ئێستا فەقێکانمان دانەجوەکانمان پوڵیان دەدەنێ حکوم بەتایبەت لە ئەو دیوی هەرێم ئەو هەموو ئیمکاناتە دەنێ کەلەمەیەک دەرس ناخوێنن و دوای شتێک ناکەون ئەلعان بێسەوادترین نەسڵی تەحسیل کردە ئەم نەسڵەیە لە هەردوو لا بریا ئەوم نەزانیبایە هیچ ناخوێنن حەول نادەن هەر مفت و مەرجانی نمرە وەرگرن و مەدرک وەرگرن. وەکو ئەو سایە فەقێ دەخوێنن، وەکو من دەقنە لە ماڵان دێنن، پێشی دەشتێ هەبوو پڕ کەند و کڵۆ، هێشتە جای جێی یاری مناڵانە گەلۆ، کە دەڵێن ژینی مناڵی گەمە بوو، ئەو دەمە جێی گەڵت و گەپم ئەمە بوو. ئا لێرەدا بەخشێکی زۆر جالبە، کایەکانیان چیە، کایەی ئەو سەردەمە، حەیف یەک بۆم ناکرێ یەک ئەو کایانە یەک نەفەر بینووسێتەوە لەو دڵسۆزانەی کە دەیانەوێ کار بکەن. کایان چی دەکرد ئێستا ئێمە ئاز دەکەن و وەڕا دەکەن و ڕامی دەکەین و نازانم کومۆدۆر و شەڕ و قڕە و شتی ئەمریکا و منداڵان و جەحێڵەکانمان و نازانم کڵاش و مەڵاش ئەوان چیان کردووە خواس و سەرقوت و لە خۆڵا گەوزی و پیتی چووی پەل و بەدەستی قەڵشی و پیتی چووی پەل و بەدەستی قەڵشی یعنی دەستمە قەڵەشا بوو بەڵام پیتەکەمان وشەکەمان چووی پەل یعنی قاپ قاپ قاپی جگ جگی حەیوان کە جگانی پێ دەکرد. ئێ و هۆی و تەوغی و شەککە و چک و پک لێکی زاری دەتکاندن تکە تک. ئەوە نەوعێ قاپێن بوو. ئی هۆ تە جا قاپ گەر ئاوا عازە چەک بوو ئاوا دەهات پک بوو. ئەوە ئیستراحی قاپێنە کە من زۆر چاکم لە بیر نەماوە. وەک هەلووک لێر و لەوێ هەڵدەبەزیم سواف سوی شۆقە بوو سواف و شۆقە بوو چارەی وەڕەزیم. هەلووکێن کە لەبیرتان بە هەلووک دەکرا سواف و شیشۆقەش مەزرەق و خولخولە بوو. مەزرەقە یار و هەواڵ مەڕمەڕ بوو، قۆچە قانم چەکی ڕاوکەی شەڕ بوو، خازەڵە و حەنزل و ئاورۆسکە بە گشت، تۆپە ڕاکردن و کەرسووری بە پشت، یا مەلا تەقتەقە یا هەنگ لە شەلە، جێژنە بوو ئەو هەلەڕۆ ی بە پەلە، جەغز و سووڕدانێ بە دەوری خۆما، لەو هەموو چەرخە خولێکم بۆ ما، تازە وا بوومەوە گۆچان بە دەستێ، لێم وەدی دێتەوە حولەی مەرەسێ. جا حولەی مەرەسێش کایەک بوو لە بیرمە نەماوە بەداخەوە، خازەڵە و حەزەلە کایە بوو، تۆپە ڕاکردن، مەلا تەقتەقە ڕەشەلە، ئەوانە کایە بوون، دەڵێ حەمووی ئەوانە چوو، بەڵام وا بوومەتەوە گۆچان بە دەست پیر بووم، ئێستا بیری ئەوە کەوتوومەتەوە کایە نەچین، هاتوومەتەوە ئەوەڵی کایە، هاتووینە حولەی مەرەسێ بووەتە مەسەل، وەلی خودی کایەکە چۆن بوو نازانم، خۆزگە ئەوانەی دەیانزانی بیانگوتبایە. وەلی بووەتە مەسەل هەر وەختێ تۆ پێ ئەوەڵی خەت یانی بچینەوە نووک پێ دەڵێن های های تازە هاتینەوە حلێ مەرەسێ یانی دوای ئەو هەموو هاتینەوە ئەوەڵی مەتڵەب ڕۆژی ماندوو بە خەیاڵی شەو بووم شەو لەبەر بەزم و گەمەم بێ خەو بووم ڕزە چۆقلێکە لەسەر هەورازن یاری برژەنگی منن هاورازن سەرخڕێ گەڕەکەکان ماڵیان لەوێ بووە تا بە ئەگەر ئەو تۆزیحە بدەم لە شەڕی سابڵاغی بۆکانی کە ئەو دەڵێ هەژار بۆکانی و ئەو دەڵێ سابڵاغیە بابە گیان خەڵکی هەردوو لایە لەسەر خڕێ بوو خۆی دەڵێ لەوێ دایک بووە ئەو سەردەم ماڵیان لەوێ بووە دوای ئەوە کە بابی دەمرێ و بە دەناوان تابێ مەلای بۆر بوون و دوکانی بۆ بابی لەوێ و دوای ئەوە کە بە جەوانی لە 17 ساڵیدا باوکی فەوت دەکا مام هەژار ئیدی لەوێ زندگی ناکا دەرسەکەشی تەواو نابێ دێتە اللە سڵە قەڵێکی شەرمکەندێکی نەمانە دێتەوە تەرەغە و لەوێ بە مەلایەتی و بە چۆداری ئەوانە منداڵەکان بەخێو دەکا و پیاوی وەک دکتۆر سەعید و دادە زێنەوە کەمەندی بووم و ئەو برایانی کە لە ساوڵا بوون و ئەوانە لە بەری دوو دای بەسەر دەستی دەمێنێتەوە بەو بەدبەختیە ئەوانە بەخێو دەکات تا دەگاتە مەهابە بۆکان دوایی باسی دەکات لەو سەرەڕا دێت و لە بۆکان لە ئیدارەی دخانەتی بۆکان دادەمەزرێ و لەگەڵ مامۆستا حەقی دەبنە هاوکار. پەس هەم بۆکانیە هەم سابڵاغی شەڕی لەسەر مەکەن سەرخڕێ زۆرتری هەمووان بەشی تۆم کۆرپەیەکی خڕەکەی باوەشی تۆم یەکەمین جێیەکی لێم پێم لێدان لێم دانا پێم کوڕی خۆتم بتەوێم یا نەتەوێم گەڕەکی قوبڵە نەبوورین پێدا بێسەروشوێنە وەفایی تێیدا شیرینێک لێرە بەناز تەشیەکی ڕست شیرینی کۆکەنەکەی لەبرەو خست گەڕەکی ئەرمەنی و هەشتی گۆرین ڕوو لە هەر لایە دەکەی هەر حۆرین سەردەمێک چاوڕەش و چاوشین بوون چاوشینێک بوون بۆ سڕی جەرگی تەزی و تینێک بوون سەرپلوسک دڵ و چاوم لەوێیە بەرەگە و ڕێڕەوی ئاسکی کەوێیە سۆفی گەربزمی بەهەشتت گەرەکە توێژێ باوێژە وەرە ئەم گەڕەکە پشقەڵا دێن و دەچن ئێواران دەست لە مستۆنگە لە شان نازداران تا تاقی حاجی حەسەنی لەو پەڕیە. حەزی سەروشکی نییە، دڵتەڕییە، دڵ بە خەم وەرگەڕە زووی دێنەوە جێ، گەرمە ماچ خێرە لە جێی دەچنە حەجێ. تا ناو بازاڕەکە ئەوەش محەلەکانی بوو باسی دەکا بۆ ئایندە بەڵام هێندە لە سابڵاغ زۆر بوو جێی خۆیەتی لەسەری هەیە بروسەتێکە بڕۆن و جا وردە وردە دوو جاریکەی ماوە تەواوی دەکەم لەسەر ئەو چاوانم هیوادارم کەڵکی بوو پێم بڵێن ئەگەر لازم نییە با لەسەری نەڕۆم من پێم وا لازمە ئەم مەسنەویە مەغدورە گوناحە لەسەری نەڕۆیون بە خودا خولی سابڵاغەکان هەموویان نەخوێنرێتەوە چون گرانە سەختە دەبێ بە دەرس بخوێنی ئاخ بۆ کۆڕێک ئەلان لە دانشگا دەرس دەڵێنەوە لە سنوانە کوردی هەیە لای لێ ناکەنەوە نازان بخوێنەوە سادەکان کوێر بم خدا حافظتان بێ.